هەتان لێبینێرانی تەلەڤیزیۆنی ڕەسەن خۆشحاڵین لە بەرنامەی پەروەردەی ڕەسەن. ئەمجارش پێتان شاد بینەوە ئازیزان و خۆشەویستان. ئەمجارش لەگەڵ مامۆستا و پەروەردەکارێک، لەگەڵ پەرلەمانتار و لەگەڵ دکتۆر و پرۆفیسۆرێکی ئافرەت کە بەڕێز دکتۆرە شکوریا ڕەسوول لە بەرنامەی پەروەردەی ڕەسەن ئەمڕۆ لەگەڵماندایە بۆ ئەوەی کورتەیەک لە ژیانی خۆی لە ئەزموونی خۆی لە بواری پەروەردە و پێگایاندن و فێرکردن قسەی لەگەڵ بکەین و ئێوەش زیاتر لە نزیکەوە لە زاری خۆیەوە ئاشنایەتی زیاتری لەگەڵدا پێیا بکەن. دکتۆرا بەخێر بێ بۆ ستۆدیۆکەمان. سپاسدانەکەم. ئەمڕۆ زۆر دڵخۆش بووم کە ئێوە شەروە دەستێکی بەڕێز و حورمەتتان خستە سەر من کە هاتیشم بۆ ئێرە زیاتر دڵم خۆش بوو. ئەم شوێنە فۆلکلۆریەم بینی بەڕاستی ئەو شتانەی کە ئێوە کۆتان کردوونەتەوە هەمویان لە دڵسۆزی و لە خەمخۆری ئێوە بەرامبەر بە گەل و نیشتیمان و خاک و کەلتوری کوردیە. من ئەمڕۆ زۆر زۆر خۆش یعنی دڵم زۆر خۆش بوو. سوپاسی شتانەکەم. سوپاس گەلێک بەخێر بێ. ئێمەش بەهاتنی بەڕێزین وەکو کەسایەتێکی دیاری کوردستان و وانە خۆشحاڵین. دکتۆرا بالۆ دەست پێ بکەین. پێمان خۆشە کورتەیەک لە ژیانی خۆت شکوریا ڕەسوول چێ خەڵکی کوێندەرا باز بکەین. من لە شاری سلێمانی لەدایک بووم. سەرەتا و ناوەند و دوا ناوەندیم هەر لە شاری سلێمانی تەواو کردووە. پاشان بۆ کولێج شارم بەجێش دووڕوم کردە بەغا لە کولێژی ئاداب زانکۆی بەغا بەشی کوردی وەرگیرەم لە ساڵی شەست و هەشتەوانە هەتا حەفتا و دوو. یەکێک بووم لەو قوتابیانەی کەوا سەرکەوتوو بوو ساڵی حەفتا و دوو یەکەمی کولیەکانیان هەڵبژار پێنج زەمانە لە کۆڕی زانیاری کورد کە ئەو کاتە دکتۆر کەمال مەسەر بەڕێوەبەری گشتی ئەمینداری ئەویە بوو. ناردی بەدوام وتی پێم خۆشە لەناو ئەو ژمارەیە کچێکیشی تیابێ. ئەوە بوو ئیتر منیش چوومە مۆسکۆ لە ساڵی 1972 چوومە مۆسکۆ هەتا 1977. نامەی دکتۆراکەم لەسەر فۆلکلۆری کوردیە بەتایبەتی پەند و قسەی نەستەق و ناوەرۆکی فکری و ئەدەبی ئەم پەردە و مامۆستاکەم بۆی هەڵبژاردەم وتی ئەگەر بتەوێت لە فەلسەفەی ملەتەکە زیاتر تێبگەی بچیتە ناو ناخیانەوە لە هەموو ڕوویەکەوە چە لە ڕووی ئابووری و فەلسەفی و هەروەها لایەنی سایکۆلۆجی و لایەنی ئابووری و لایەنی سیاسی و کۆمەڵایەتی ئەتوانی تۆ لە پەند و قسەی نەستەقا لەو ڕستە کورتە پڕمەواتایە تۆ دەریبێنی. ئیترەوە بوونیش ئەو لایەنەم کەواتە دەکرێت بڵێن یەکەم ئافرەتە لە کوردستان کە لە مۆسکۆ دکتۆرای لە فۆلکلۆری کوردی هەر لە کوردستانیشە یەکتوانم بڵێم یەکەم کچی ئەو سەردەمە و یەکەم ژنی کوردم کە دکتۆرام لە فۆلکلۆری کوردی ئەدەبی فۆلکلۆری کوردی وەرگرتووە. بەڵێ. بەکەلۆریەکەیشم لەسەر زمان و ئەدەبی کوردی. بەڵێ. لەبەر ئەوە لە بەشی کوردی چەند ساڵە پتر لە یعنی 45 ساڵە من مامۆستام بێدابڕان ئەدەبی کوردی، فۆلکلۆری کوردی، هونەری کوردی، ڕۆمانی کوردی، بەخشانی کوردی، شیعر و ناوەرۆکی شیعری کوردی، ڕێنووسی کوردی کۆمەڵێک لەم بابەتانە متۆتەوانیە. فۆلکلۆر لە ئەوروپا متۆتەوە ئەمانە ئەلحەمدوللیلا یعنی ئێستاش لە ماڵەوانیە دانیشتووم و هەفتەی وانەیەکم هەیە لە کولێژی تیشک ئەویش بە ناوی کوردەڵۆژیە. بەڵێ. سەرکەوتووی دکتۆرە دوای ئەوەی کە گەڕایەوە لە مۆسکۆ لە چێ دامەزرای ئەو بەرکەی لەسەر شانت بوو چی بوو؟ بەڵێ. من زۆر بەخۆشیوانیە لە مۆسکۆ بوو لە شۆڕشی ئەیلول ساڵی 1974 ڕەنگە ئەو کاتە بەڕێزتان لە یادتان بێ ئەو کاتە من لە مۆسکۆ بووم فەرمانێک دەرچوو لە شۆڕشەوانیە ئیتر ئەوانەی کەوا سەرۆکی فەرمانگاکانەوە ئەوانەی کەوا حاکمون ئەوانەی کەوا ئینەکەن بابێنە دەرەوە. ئەوە بوو هەموو کەسێ لە کوردستانە زۆر خەڵق کەم مایەوە چوونە دەرەوە. یەکێک لەو کەسایەتیانەی کە چووە دەرەوە دکتۆر کەمال مەسەر بوو. دکتۆر کەمال مەسەر وەکو بڵێ جێگری وەزیری ڕۆشنبیری بوو لە ناو شۆڕشە. لە ڕێگەی منەوە لە شاری خانەوە چی دەکۆمێنت و بڵاوکراوەی شۆڕشی ئەیلول هەبوو هەمووی ئەی قسە کیسەیەکی گەورە و هەموو هەفتەیەک پێمەگەشت.
لبر اوی کوچه لکی اگر لبی من داشتم اکر بسر دوسی کماره ولی ناو ایشم برد با کتب خانه لینین و با ارشیف خانه کتب خانه که و با لینگرادم اناردو که گرم او توشی که چل بوم گه چل بوم لوزارتی خوندنی بالا دهن نمزرانم بچه بیانو یک دهن نمزرانم؟ دهن نمزرانم کچه گلوی بو بمنی با عربی پیوتم ترانی امی کردی منیش دایکم کرده زورم پی خوش بو وزنه که زیوم لدسته بو دایکم کاتی خوی پیشکشی کردم یامی او تی تو ده نمزره او تم بو او تی زوریان لسر نوسیوی باورم پی بکا پشانیم بسونیم که با کز نالیم او کاتی کلوی بو او تی تو ده نمزره او واسطه ای که گوره تبیم بدا خوانیه زولا کردیک راپورتی لیم بو بو سفارو اوانم او شش من ده نمزرم لزنگو لکوری زنیالی کرد وکو تیوجر یک ده مزرم اویش یادی بخیر به و گوری پر لنور بیا ماوستا یعنی محمد امیکو یعنی مسعود محمد مسعود محمد و تی داده وره من ازانم باوکت مردوه لعنی نفسی تو طواونیه بیوستد بویا که تو جیارمتی کسو کاروی پی امن پینچ خوشگو برای اکم باوکم مرده بود تازه پنج خوشکو دو برام لزنکو لپیمان گابون ایتر بوکو ارکی که سرشانیشم یعنی پیویز بو یاربتی کسو کارم بم او بوکا من لبغا برنامجه کن بو دانام او رحمانی حاجی مارف و چی ورا معنی یک جار برو تزجیلی که چوار حلقه او پاری کلوی ورم مگرد و خوم سر وکرد اوی لعیزگی کردی برنامجه که لعوینه کلپوری کرده و او راتبه که لکوری زنیاریش کورما کرد یعنی این نامی مانگانه اما دست دایی کم لبرای یعنی من او شش مانگه لیوگم دوهی لرگی دکتر عزت مصطفی رسول چون بو بگیرای و تم دانه مزریمو خود زنی مالی باکم محتاجی منو دکتر عزت مصطفی رسول یادی بخیر بیت چو لای وزیر یعنی زور قصه لگل وزیرا کرو و تی خو او نملا مصطفی نمام جلالا تنها صدام حسین او دوانی عفو نکردوها همو کسی که عفو کردوها ایتر وزیر پیکنی بو امریان بو در کردم چو مزنکو سلیمانی دو ساله بو پاشان زنکو لکولوژی ادب لکولوژی ادب بشی کردی دوی او زنکو لروی سیاسی و لسلیمانی گزرای او بو هولیر لسرتا نایی هولیر بو دوی هر بعثی کن کردیم با صلاح دین ایتر من لو کاتا ولا شاری هاولیر چلو سی سالا لم شارا خوشویستا اجیم که هرچنه یعنی همو جوانی خوم لم شارا نجیان من زو زور من دوبوم اگر تو لیم بپرسی چیت کردو بو ام شارا چیت کردو بو قتابی کان چیت کردو بو جنکان چیت کردو بو لعینی کومالایتی للعینی شین و لوانوی للعینی بواری پروردان یعنی لبواری پروردان من سرباری و درسی شموتوا لجنه اک من هاو لسانکو بطایبتی لبشی کردی لسر مستوای همو کلی بناوی رینمایی پروردان ابوای سری سرطای سال بطلبکان منو تا که گیرو گرفتی هیا وعدو پیمان بیا هیچ کسی کنی زانی هموی بینی خومن و خوتن بو گیرو گرفته کتن حلکه 25 سال من لولیش نیابو سپاس بو خواه بسیان کشه ها بو چارم کردو زوریشم نبردو تلای سروکی بش خوم خود حل کردو اما بش یک لولای نانا که هشتا شتیت زوریشم دوانی اوی که چون 3 سال خود بازدکی لشاری هولیری هست بو کردو وکم دلن زور جاران هست کرد بی که غریبه لیر کنه زور خاص دکم یعنی ازانی چونه لبرتی دکتوره چون با من صریح بیت بلیم تو تمنا اکی گولیگ بچینی چون من زمانی اولا من ندکر براستی تو تمنا اکی درختی بچینی لبرکی بخوی ونیا تو که خود زور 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 ماندو کر که ها تسر اوشتی کد بنیا علی اما خلق سلیمانیا یعنی رنجا کم چوبا بایا رجا کم چوبه بایه یعنی زور بزرگ شون حال بشه راوم دعایی که اولیریان لجگای من دانه و اوی که گوله لبر او ایتر بیرم لیه نکرده و گشت ما او بروایی لما رو دانیشم کتیبی خون بنوسم
ترجمه بکەم تالیفات بکەم توێژینەوە بکەم بچم بۆ دووەک لەویە لە کۆر و سمینارە بەشداری بکەم لە کۆنفرانسەکانیانە هەروەها لە سلەیمانی لە سۆران لە زاخۆ لەم شوێنانە هەمیشە و هەردەم لە کۆیا هەمیشە و هەردەم لە هەموو کۆنفرانس و هیلەکانە بە بەحسێک پەراک سەرباری ئەوە لە ڕووی چالاکیشمەوە من هەر بەوە نەوەستاوم بوونم لە شاری هەولێر بەڵکو ئەم جارە شارم بەجێهێشت هەریێمم بەجێهێشت بەرەو ئۆپرا مەسەلەن تا ئێستا سێ دانە جار چوومەتە شاری ئەحمەد لەوێ بابەتم پێشکەش کردووە چ لەسەر قاسی محەممەد بێت چ لەسەر بەرزانی نەمر بێت چ لەسەر ناسنامەی نەتەوایەتی لە فۆلکلۆری کوردیمان ئەمێ دوایی چوومەتە شاری ماردین دوایی چوومەتە شاری باتمان ئەمانە هەمووی بە بەحسەوانی ڕۆشتم لە تەلەڤیزۆنی شام قابلە کراوم لە ڕادیۆ شەما اینجا هەستاوم چوومەتە سوید باوەڕم پێ بکە لە چاخانەیەک دانیشتبووم لەگەڵ خوشک بوو کە سوکار و ئەوانم یەکسەر هەستم کرد دوو پیاو لەو بەرەوتیان خۆوە دکتۆرە شکورێ کاکە بە هەر شێوەیەک بوو تەلەفۆنی خوشکمیان دۆسیێوانێ وتیان ئاگاداری تۆ هاتووی ئەمانەیە چاوپێکوتنە لەگەڵا بکەین لە تەلەڤیزۆن تەلەڤیزۆنی ئەو کاتە تەلەڤیزۆنی نەورۆسە بوو لەوێ کوردی بوو نەجمەدین خوڵامی چاوپێکەوتنی لەگەڵ کردم سەعاتێک اینجا تەلەڤیزۆنەکە خۆ دەزانی بە سیم و باشر لە هەموو کوردستانە لە سۆرانەوە چەندین قوتابی خۆشەویستی خۆم قوربانیان بوو پەیوەندیان پێوە کردم مامۆستا خۆشترین دەرسی فۆلکلۆرمانی و مامۆستا و چی و چی زیاتر غەریب بوون پاشان کۆڕێکیان بۆ دانام هەر لە یەکێک لەو چاخانە کوردەکان هەر لە سوید زۆر خۆش بوویت پاشان لە هۆڵەندا بانگیان کردم کە لە هۆڵەندا بانجا کردی هەر ئەم دیمەنایی تەلەڤیزۆنە بووکە نەخێر لەوێ ئەیان ناسیم بەهۆی چەند مامۆستایەکی زانکۆوە لەوێ جامعی حڕەی هۆڵەندیان کرد بۆ ئانویست لە کوردستانیشە ئەم زانکۆی حڕەی کوردستانی بگەینەوانە سەر بەوێ بێ اینجا پێشنیازی ئەویان کرد کە من ببن بە سەرۆکی زانکۆ بەڵام کە هاتمەوە بە وەزیری خوێندنی باڵا و هەموو شتەکانم پیشان نا و یادداشتێکم پێشکەش کرد وتی نایکینەوە ئێمە لێرە ئەوەش اینجا لەوێش داوایان لێ کردم بابەتێک پێشکەش بکەم بەڵام بابەتێکم لەسەر دیاردەی کوشتنی ژن لە کوردستانە لێ پێشکەش کرد پاشان لە کراکۆف بانگیان کردم کراکۆف سەر بە پۆلۆنیایە وتیان بابەتێکمان پێشکەشکە من لەسەر جینۆسایدی کورد و پێنج ڕۆمانی کوردی و ڕەنگدانەوەی لە جینۆسایدی کرد ئەوەشم لەوێ پێشکەش کرد پاشان منیان برد بۆ ئەو مۆزەخانەی هۆڵۆکۆست کە جولەکەکان کوژراون ئەو شتانە زۆر یادگاری سەیرم لەوێ بینی مامۆستایەک لە هەموو ئەو زۆر سەرنجڕاکێشاکڕێبازی یعنی ئەمە نوکتەیەکە ئەڵێ چیا بە چیا ناگات ئادەم بە ئادەمەگە پرۆفیسۆرێک تەمەنی تقریبن ١٧٩ ساڵێکە بوو کۆمەڵێک سلایداتی لێیە کە هاتۆتە زانکۆی سلێمانی یەکێک لەوانە من بوو هێشتا شوم نەکرد بوو باریک ناوقدم ئەوەنا بە جلی کوردیوانە متحفی مۆزەخانەی سلێمانیمان هەبوو من سەرپەرشتیمە کرد لەویا زۆر بە جوانی ڕەسمی منی گرتبوو بە پیاوە ئەو کەسە ئەو پیاوە لە قەعەکەشە ئێمە دە مامۆستای زانکۆبووی کە منیان بینی هاواریان کرد هی ئەوە تۆ لەکوێی بۆ ئەو کاتە وازعی بووی بۆ ئەو کاتە وابووی وابووی دەستیان کرد بە منیش وەڵا دوایی لە کۆڕەکە دەستم بەرز کردەوانێ وتم بڕێزم ئەو وێنەی کە تۆ دادناوە ئەوە منم وتم ئەوە دوای ٤٢ دانە ساڵ ئێستا تۆ لەو تەمەنە منیش وا هەڵات شەم ئەگەم نا تەمەنێکی تر ئیتر ئەماش با بڵێن بە نیسبەت پۆلۆنیەوە دوای چوومەتە بەرلین لە بەرلین ئەمانە چوومەتە بۆن لە بۆنە یعنی ٦٧ شار بە بابەت شتم پێشکەش کردووە پاشان چوومەتە فەرەنسا لە فەرەنساش لەسەر ڕۆڵی ئافرەتی کورد لە بڕیاری سیاسیە یعنی لە چە ڕوویەکەوە یعنی بابەتەکانی من سوپاس بۆ خوا هەمە چەشنە هەمووی لە ڕووی نەتەوایەتیەوە دوایەوە لە ڕێگەی ڕێکخراویەکەوانە جوان بابان سەرپەرشتیە کرد دا ئافرەتی کوردی هەڵبژارد من یەکێک بووم لەوانە چووینە سربیا دوایەوە چووینە ئەو جەمهوریەی کەوە سەربەخۆ بوو ڤۆڤۆدینیا سەرۆکی ئەو دەوڵەتە هات ئیستیقبالی ئێمەی کرد هەر یەکە سیبی خۆمانمانین کرد کە من باسی سیبی خۆم کرد چیم کردووە چالاکی ئەوانە
همو وتيان واي يعني بيان زور خوش بو جنا كردك او همو تشالاكيم هيا بداخو اما لو والله تكين اوايا قدري قلم قدري تشالاكي قدري اواني كوا بخو بخج ايش اكنو هيج اور يعني نادري توا بلام لها ما كاتي شامل دل خوشم بوي كمان امره بيد وتم او ام باب تمنيك لتشالاكي ورزلنا اما او ما مستعني استال بشكاني كردي هريمان استابو لتا بروفسور امان لبيني خوانا بالتلفون قصيان كردوا دكتور شكري ايمي بيقان و استا قشتو نتقونا اخي بروفسور برزلناني كي بودرسكن باشا لسر مستوى زانكوي صلاح الدين وهمو بشكر دي كاني هريم او رزلناني ان بو كردو منيش براسي لدنا شامو يعني هل لناو قولكا بيرم كدو وتيك بيشكشكا وتم استا من هست اكم جنيكي بختوري بدبختم بختوري مخدشيك همو سيدي بختوري بدبخت بلي همو سيدي كدم تشبتشبيان هاد لقل يكتريا وتم بختوري هاتشي وزوج واني خوم هيا من لنوسينو لخزمتي قلو نجتمانو لم شارخ وشويستي هولاكو بزين كهوليرا بيشكشم كردوا ببيه ما ندوبون اي تر ما هاد كان ما ندوبون يكي زور يقل دوايك إيشك ما كشتكي كسيكي زور ما ندوم لجيان ما كاقرباس يعني باورناكم اگر بوم بينا جنيك بلا فلان كز لتو ما ندو ترا منها مو خالقاني او بوشي اكا مو خالقاني خوش ببا چه جنيك تا إيسا شش رخراوي كي دروس كردوا دهاري ميكو چه جنيك تا إيسا لشش قبارو رجناما يا سر نسر بو يا جغري سر نسر يا اندام بو اما انا هيا تشجني اكوكو من شو تدري ولاد لم دولتو لو دولتو وكو وكو قرج هر بو ملتكم باسي فولكلوري ملتكم كم باسي خوشي ملتكم باورم بيبكا كباسي قاسي محمد مكرت لا آمد بياو بتمنى كان هاتبون او قاعة يبطر بو كوتم بياوك لا باكو ما وتوانيا كسي نبوة لشورش مهابات بجداري كردوا كبرو بيدي الرشتو خلقي مهابات بو اوان بكتكي خوش خوي دالي على قيزم او من امرم يقوى سيدا كم بوتوا هرا مهاباتي بچي اخ بينا بوسر قوري من كمن او قسيم كر قاعة كل الرئيسي بيشو لبروين بسور مانجو بسوراني قسام كر همو قريان يعني تو تصورك كتابك خن مواني سباس بو أخوة لميشكم أمينية توا يا أجر كان رستيكي جوان بو أي خمسر دفتريكي أوانا بو روجيكي أعاوة أو يادقاريكي جوان كواتا تو سرباري أوا أجر تو ليم ببرسي ريز لنانم بوكرا وبالي مثلا إستا رخراويكي قولة لزانكوي كان برجي بريطاني دكتوراي فخري عن نومتي لقاهيرة اما شرف ابو من اوانا ازانن دكتور شكري الرسول كيو چون مندوب موسيفيكي منيان للايا رز لنانم للايان وزيري روشنبيري هريمي كردستان وبوكراوا رز لنان يكم للسردمي كنيتشيرو كابينكي يكم يتيادو هميتي اوشم بوكراوا يعني امانا جاكيد الخوشي منن بلام كوري للايان يكيتينو سرانوان يكون ملك رزليناني شنبوك راوا اما انا اتوانم بليم او رزلينانن كخوم شانازيان بيو اكم و سيبيا كم برا نك ام سيبيا استا سيبيا كي ترم اما دكردو نسي كي سيلا برايا چيم كردو لمشارا كم نيا چلو بيان صال ببيا دابران همو صاليتو كومالك قتابي بالورده اكيتو فريئي تناو كومالك اوانيا انجا لقل او اشاها موصالك درسي فولكلور مو اهميتي فولكرينجي فولكلور وبايقي فولكلور وباشروشي ملتا كمان شو ميشكي او قتابيانا نمزاخا واوتوا چي ايوية لروي ادبيات اوانيا شتيك بيشكشكا وباشروشي ملتا كمان چونكا لم يجوي روشن بلي كردا عبد الواحد نوري عليه زماني كردي زور زور دولة منا بلام إيه ما يكون كم ترخمين
کە نەمانتوانی وە وەکو گوڵێکی سیسی قەراخی ڕووبارێک وایە ئەگەر ئێمە ئەو گوڵە ئاونەیە چۆن گەشی نەکەینەوە چۆن پێگە ئەمە لە مێشکی منە ساڵی 1926 خوێنەوە لە ڕۆژنامەی ژیانە پیرەمێردی شاعیر لە ناو ئەویا ئیشی ئەکرد و سەرپەرشتی کرد کە من ئەم ڕستە جوانانە ئەبینم بۆ من ئەبێتە پەندێکی جوان کە واتە ئێستا من شانازی بە بەڕێستەوەکەم شانازی بە هوشیار لەگەکەم شانازی بە کاک ئاری ئاغۆکەکەم شکر سوپاس بۆ خوا ئێوە تەلەڤیزیۆنێکتان داناوە بە ناوی تەلەڤیزیۆنی ڕەسەن ڕەسەن نیشانەیەکە بۆ کەلتوری گەلێک کە فۆلکلۆرەکەی ڕەسەنە و نامرێ هەمووی لە ڕێگەی گۆرانییەوە لە ڕێگەی هەڵپەڕکێەوە لە ڕێگەی جلی کوردیەوە لە ڕێگەی ئەو کەلوپەلانەی لە کۆنەوە بۆ ئێمە ماوەتەوانێ لە ڕێگەی ئەو هەموو یا لایەنی کارکردنەی کە ئێمە لە کشتوکاڵایە لە دروێنەیە لە مەشکەژەنینە لە کارایە لە هەموو ئەمە جێگەی شانازیە بۆ من تۆش جێگەی شانازی ئینجا من کە تۆ بە عادەی بۆم ڕوونکەکەوە بەدبەختی لە چ ڕێکەوە بەدبەختە من بۆ خۆم ناژیم خۆم تا ئێستا نەژیام باوەڕم پێ بکەمادوبوون و ئەو سەرورەی خۆت نەکەەوە وەکو ئافرەتێک ڕاستە بەڵام لە هەمووی ناخۆشتر ئەوەیە کە بەم نەڵێن ژنەکەی سلێمانی شانازی یەکەم کە من خەڵکی سلێمانیم بەڵام شانازیشەکەم کە لە شاری هەولێرە 43 ساڵەت یا ئەژیم لێرە مناڵەکانم لەدایک بوون ناسنامەی ئەم شارەیان هەڵگرتووە و شویان کردو بە هەولێری بەلای منەوانیە زۆر جگەی شانازی ئەخر ئەی کە پێ دەڵێن ئەو قسانە خۆشە ئەوە جیاوازی نیە من هەڵبژێراوم هەموو شتێ هەشت دانە مان خەریک بووم کردنەوەی ئەکادیمیای کوردی هەموو بەڵگەکانم هەیە هەمووی لە وەزارەتی دادە لە پەرلەمانە کە من ئەوەم کرد هاتنە سەر دابەشکردنی مەنسەبەکان منیان فەرامۆش کرد و چونێکێکی تریاندانە لە جێگای من چیە کردی و چە خواردی ئەمەیە تۆ ئەو خەدرە مێژوویە کە من ئەڵێم ژنێکی ماندووم سیارێشم نەبووە هەمووی لەسەر ئەرکی خۆم تاکسیم ئەگر ئەوە من بردایە بۆ مەسعود محەممەد بەدڵ تا ئەم پرۆگرامی دامەنناوە بۆ پاشە ڕۆژی ئەمانە باوەڕم پێ بکە چوومە بەخا بۆ کۆری زانیاری کورسیرەکەم کەس نەماوە حچی گۆواری ڕۆژنایە گەلاوێژە گۆواری دەنگی گێتی زافریان ناوتە تەنەکە گەورە زبڵەکانەوانە ماوکی ڕەوەند قۆڵی گرتم وتیەوە چیەکەی بۆ چێ چیتە ناو ئەو بەرمیرە وتم کوڕە ئەوە کەنزی میلەتەکەمانە ساڵی سیەکانە کە گۆواری گەلاوێژ و دەنگی گێتی تازە لە چلەکانە دەرچووە هەمووییم دەرهانیوە لەو ژوورە پاراوەتەوە لە ژوورێکی وتم کیسەم بەنیە ئەوانەی چیەکەم هانیمەوە دەنگی کێتی تازە کەس دیراسی نەکردوە لەسەر گۆباری دەنگی کێتی هەمووانت پاراستووە دکتۆرە هانی ئەوەی لە ناو بەرمیلەکە بوو هانیمە دەرەوە پاکم کردەوە خسمە ناو گونیەکەوانە یامە بشانمە حتا تاکسیەکمان گرتو ئەوەی باوکی ڕەوەن زۆری پێ ناخۆش بوو کەم نەوە خۆم زۆری هیلاگەکەم ئەو هەستی نەئەکرد کە من بە دوای چ کەنزێکە ئەگەڕێ کتێبێکم دانا گۆواری دەنگی کێتی تازە و ڕۆڵی لە پێشخستنی کەلتوری کوردی و زمان و وەرگێڕانە ئەمە کەسی ژنەی کرد بوو تا ئەو سەرکەوتوویشاڵێم ماندووم ئەمەیە بۆ خۆم ناژیم هەموو شتەکانم هەر پێشکەشم بڵام ئەم سەروەریە و ئەم شەرەفەش دەبی ئەوەش بزانی دکتۆرە بە هەموو کەسێک نەبەخشرایە کەمەوانەیە کە بۆ میلەتەکەی خۆیان بەس من ئەزای چۆنە منژی بازگیان فەلسەفەیەکم هەیە ئەڵێم تا بمێنێ هێزی تا بمێنێ ئەژنۆ و چی چاو بینایی چاو بێت دێم و دێم و دێم و دێم ئەگەر گلایشم ئێوە کوردەواری خۆش ئاور نایەمەوانە چکەن ڕابردوو ڕۆی من هەر بۆ پێشەوە ئەڕۆم هەر شتێک بۆ ئەو میلەتە پێشکەش بکەم دەستەکانت خۆشی بە دەمانوێت بزانین لە ڕووی ئەو پەرتووکانی کە هەتا چەند پەرتووکتی هەتا وەکو ئێستاکە خۆت نووسی بێتت من تاکو ئێستا 43 کتێبم داناوە زیاتر لە گواری چییە؟ زیاتر لەسەر هێنە ئەدەبی فۆلکلۆری کوردیە زیاتر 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 لەسەر ئەوەیە
بلام لا همان كاتي شا اما يمنت كومالي لقوبي وبوبي لي ابي توانيو لروي معرفي وروشن بيدي وكشجيرة يعني اوي كبيت روشن لروشن لسر من بنوسي سباس بوخوا كاكري باس اما صالي بار تلفوني عم بكردم لماردينة والطلبيك وتي اما يوم ماجستير لسر خوتو كاركاني وربكرم او كومالك لسر شاوو ام كتابا بوناردو كتابا كاني ترم بوناردو امانا يعني دل شادم بوي من هاد يكتور مورنا قرتوا مثلا لروي او اسا لسر مها بقرة داخية تيجي اما لسر مها بقرة داخية منوسيو لسر شيخ رزاي طلب اما مها بقرة داخية روماني كنوسيو بناوي فاتي اللاوة خوي قارماني رومانكا كوريك بناوي اهتي اللابوة لا كفري حزي لك شكا كشكا كشي كيو خايا لروي چينايت يواني ام كره بيجمرگه يو كره هجاره كچكا كچي كيو خايا اول لروي چينات يو نايت باوكاكا بلا ام پروسي انفاليا بسريا كچكا انفاليا كرلي قل كرسوكاريا ام كرهش بومبايا كي با سرا اتاقيتوا نهر دوشان اگن بيگوا ما هابات ايكا كركا اتشتا لاي ما هابا على التكال ليكم و انفالي خزانكاني او ديان كدو ناي بنكايا لنزيك فريوية تكال ليكم جياني منو أو فاتمة بكبر رومانيك أي جي كبر رومانيك تش رومانيك تش عشقيك تش عشقيك إلهي تش عشقيك حقيقي تش عشقيك مجازي لنا أو رومانا أو مهابات النقبتة كتوشي كلورا وهيتش حقيش يعني ناياقر خفتكي من أويا أقر من بياني بمرم تش فايدة بيه تسر قبرمو بومكيشينو ان شاء الله تمام ديرج دكتور اما هذا يكبو سي سيكتي بها كمر والله كاواني ممتاز حيدري تليفوني كنت بو هجدكس اكثريتي دو ادي بي تيابو هم كسكاري قويبو او غمنيه ابي تشا وكان همو بكري تو مثلا بو نمونه او لسروما شنو هاشتم لسرومان لسر اينشتي انا كل اما بوشي أين طريقتها؟ يشكل كتاب كانم كردستان جنجيني أين طريقتها؟ سيدي أم كتاب بونوسي وزيري ناو خوي تركيا على كردشيا نا أيني هيا نبيروري هيا نا أرشيفيان هيا بينما أو دبانجا لوتي ناجا كبهزاران هزاران إما أرشيف ما نبوا استهلنا موزخاني أسطنبولا أو أرشيفانيكا لكرديان بردوا أما يك دو خويا ناني اشتو بزماني كردي إما أرشيف ما نبي أصلا أجا تكتبي أولياء شلبي بخوني توانيا سياحة نامي أولياء شلبي ألي تشي ألي يكا سلطاني عثماني مالي خان عبدالخاني طالان كرد بايح باري حوت حشتر بس ارشيف يعني ارشيف يعني بالغلي راس جقلوها مو زيرانا جقلوها مو بارانا جقلوها مو شتكوناني كهيان بو باش تو تاريخي ملتان بو ناخني تو وزيري ناخوي تركي اما واي لما نكر قرام بزانم ديني كردمان هبو لكردستان يعني سيرا كم مثرا إيمان هيا زردشت إيمان لكدسان السري هل داوا علوي لكدسان السري هل داوا كاكيا كان لكدسان السري هل داوا إزدى كان لكدسان السري هل داوا حموي بات أو بيشكشتانا كم إنجا سرباري أوان زردشت كان إنجا بزود نوي حقها كباوريان بيكساني جنوبيا وهبوا علوي كان يكساني جنوبيا يارسان كنترين يساقتو ديرا سبكي يشك لكنترين أين كان من مصرائية إنجا إزديا شكا أوانا يكم ملتك إيما باور من بيكتا برستي هبوا إزديا كان بوا علين بو شمسة بو أزمانة بو إزدانة تيجي أكد إيما بشينا ناو كالتوري أم إزديا نوانا أزان چنشتي جوانو تراسي كي قومريان بو إيما بجيشتوا أزاني چن بوني آينيان هيا أزاني چن بوني خوشيان هيا أزاني چن بوني آنيا ببوني أوا أما يكي ترى لو كتابانا أما أنا تقريبا نو كتابم أم صالحين كردوا أقل كورتا چجل سلاو باسكي جنان لا كونوج لا فولكلوري دا اما رولي جني كورد لبشاكاني فولكلوري كورديا بلي اي شون من استا شنو لو انا ورقرا توقد بيني وتا بيابي بيتنا وراستي كوماليك هي نوانيا هل فريتو لخوي داو وي
كسم نما كسي كسان كسم نما لمجلسان كسم نما لوكاقصا مسالي شينو لاوانا وطيبة بجنا هنديك إشوكار مسالي لايلاي دايك دواي بياو إكي كيكو مسالي خالقي بياو بيري كردواني لايلاي بو منال بكات كدنيا خوش بلام لايلاي طيبة بدايك لاوانا وطيبة بدايك أمانا رولي جنا هندي إشمان هيا أو تازا بعض جاريك بياو أتشي يارمتي جنا كيا دستار تيغي ساور إن جاد أو اشتهر وزياني كجني كر كردوتي أما حموي لناو أوايا بابتي كي ترم ديار دي تاواني كشتني جنان بناي فراستني شرفو كاكا ماوي كي زور زور بو لم كردستانا أو كاتي كمن لبرلمان بو لدو هزار وششا روش نبو دكتشو پانزا كتشو أماني لشاركاني كردستانا نكشري خريبو ببيتا ديار دا للندن أو شوويك باوكي ومامي كشتي دوكشي تريش عينان لا فات فاتم خناي فاتي فاتي اكي لا سويد اما سويد زور زور قوربو باني كاك نشيريان كرت وتي روشا رشاكاني كردستان هاتو تسويد قريكا ابي امشتا اوري لبنوا او برخ راوكاني كومنگي مدني هاتنا برنامان ايما شاريكاري كي چاك من كردن مجبور بوم دانشتم بزانم ام کچانه بتوانی شرف ای کوژن باشه ای شرفی پیاوله چوایا اگر جن بلای عقلتی پیاو شرف کی لدامینیتی ای باشه پیاوش شرفی پیاو جن لنشتیمان پروریتی لدلسوزیتی بو گلو نشتیمان لدلسوزیتی بو زمانی کردی لدلسوزیتی بو پارزگاری کردی لو کلچر و او گورانی و فولکلور و هل پرچو دابونر اما شرفا شرف أوي كتو خيانة لقلو نجتمع نكي شرف أوي نيتو بي والله كتك توزيك دلي بكريك وشو شون أبي دلي بكريو بيو شون بنمالك وشون كيو خاك خوي بخاواني أما أوي شرف نيا أوي تو أتواني بشي وازي كي ترباني كتك بكي دوسي دانة جار نساحاتي بكي كتك ممنوني تو بيا أبي إيما بيشا مشتك أوي كوا كتك بكشي بر وردية كي لا يعني دروني ولا يعني كمالاتي توبر ورديكا دوش إما خريكا لا أوروبا أبينا نموني كشتن شوكو بياو شوكو شن أما يكيك لو هو كارانا لقل شعر أباني تونا دكتورة أولا سر والله ناو بناو كتير يكم هيا بلي بناوي خطو كيدل خطو كيدل وني يكيكاوا إنجا زور دان جان مسيوما جار جار شتي خطو كم أيا أنا شاعر دي مشتيك إيه تكتبيك مايا جار جار شتيك هل برامتي يا لنا وأوا عنديك مايا بلان قوة بلان بو أوا نامو نامو بوم أما نشعري حاجي قادري كوي حاجي قادري كوي أم كتبه مكدانا نامو نامو بون يا ناموي لهندي للشعري حاجي قادري حاجي قادري كوي كخوي لكويا أجي زوشتي ناشرين بينيا شر نيوان كيفي شاعر الشيخ رزاي طالباني بتشاي خوي بيني بيتي او رزي للشيخ رزان راوا او رزي لكيفي شاعر كالجوان رو على اتو لا كوين اشتجيب وملائكي ناودار بوا او رزي لناندري بلان كشركا ابيت حاج قادر زور زور بينا خوش اما يك خالي كيتر لسدم حاج قادر كويا ملائكه بيبيلين الشيخ نبي كاك رياباز اگر توب چي سرچاو كان بخواني توا يالا خلق ببستي الان ام آفرتا نزيكي سو يك جني هناوا چوار چوار اي خواستو چوار چوار طلاقي ايا اما لغيكو ملاياتي واشتكي جوان نية لنا مجتمعا يعني ام بياوا تو آزادي بلان بو چي خو طلاقيشي بس ابو نمونا كوريك حز لك جيگكا ولا فلكلوري كرديشا هيا كرك زو زو دلي بكتشكو بكز ندو زيته وشخ نبي نبي اتشي بولاي على يا شيخ زو دلم بوكتش خوش باش كم تشي لبابي بوم خوازي شو بياو كاتشي بيا باوكي كي جاك على والله نايم اجل يوم با هر كسك نايم على دبي باب على تكواتا من ملان بلا خومي ماركا باجو يك كابرا كل خوي ماركا او يتر بدستور انا بياني كركا تا بياني خمينينا كوتوا أتي بولاي مزكوتك على الشيخ نبي خبري كي خوشم بني أنا لا كوا كرا أو من بيشكش بمني كنكتو أما بو بشيروك بله تيجي أفشن هنا أنا بوشتي كي ديادي كي ناشن حاجي خوي لما أنا أبيني كسي كي زور روشن بيلا كا
کسی کی زور ناو داره اما هستی بو نامویه کرد سری خوی هلگه بلام که چو استنبول لوی او همو پیش کوتنه ولاتانی بینی و اگلی سربیا اویت دولت فلان دولتا هستی بنابونی خوی کرد روش پیاوی که کرد ابینی بچلی کردیو علی خلقی کیوی؟ علی کردی؟ علی بله کردم خلقی کیوی؟ علی کردستان کردستان؟ اینجا حاج قادر حالی آریشی او خمو او نامو بونو او همو کرا اینجا هست با غریبی اگر که داول میده تکا جوشی بکتن وکو هنگ تکبیر بکن ببیتن اسبابی شر پیا کن تو بود فنگو آوان سیری که اما اگر هست با نامو بون نکد داول میده تکا نکردیا یک بگرین اسبابی شرش پیا کن بو ای با قوت بیا او میده تکان و همویان ابن دولت تنها کرد نبی لم ناوا اینا اینجا زور املاینی که زور شکر نوی که ورد بو کردوا سکار خوش بی دکتورا بین کتا پسر ما بکن بلام اما اما سوفیت کردی لسر خاکی خوی نهش تمنا اکم ایوا ام کتیبه بخوین نوا زمانی ستالین چی لکردکانی کراوا چه کردی سنه بیا چه کردی ازدی بیت باورم پیبکه همو یعنی نقل کردو بو سربیا لیه لناو قطارا زوریان مردون لبرسا زوریان غای کردو تا ناو بفروانی خولیان هلکنو بیخونو نماوی دوای اوا که ستالین نامینیت امانی تریا امر درکن او ملتا بچکولانانی چکا ستالین فلسفه یکی هبو توانوی ملتی بچکولا لم ناو ملتا گولکا اوه زانای که بو ناوی مار بو اما مارش لسر ملتی کرد بحثوشتین نوسیوه او نظری دانه همو ملتا کانی انگرانه و شونی خویان تنها کرد نبی لسربیا سربیا زانی چیه؟ این عفو سیبریا زانی چیه سیبریا؟ هموی بفرو بستلکو نازانم چیه اینجا اما کلیره اوی بسر کرد هاتوه بسر کسانه تمنا اکم بخوین چی تریشوه اوه ولا بسیاری هم هم باها لسر کتیب کان قسم ها کرد دستکانت خوش بی لگل سرپرشتی نامه دکتورا و ما دستی رو آنه و بزنم سرپرشتی زور لو نامه دکتورا و ما دکتیب بختورم سرپرشتی کمالیک قطابی ماجستیرم کردو لبر اوی لزان کنه بوم او فترانه بلام ناو بناویش آوریان لمن ایای و لکولیجی هنر جوانه کان سیت لبیان ناو متیا که سرپرشتم کردو لکولیجی خو من اتا امانه پیه نگیشتون سرپرشتی منستیر مکر سرپرشتی کمالیک قطابی دکتورایشم کردو بلام اوی که زیاتر منیان خونو توانی ایستا بو تاو تو کردنی نامی دکتورا و منستیر او هر باز نگرین لشبر زور زورا چاو نماوا نبینی بیا عینک نتوانم او اتروحانه ایتر یاوکو سلوکی لوشنم یاوکو اندامی لوشنم اگر پروفیسور یک لمن خزمتی زور تر بیو امانا ایتر اما شیکی کلو چالاکیانم کمن هیرم کردو بردوامم یعنی دانشترم نیا بلایکا و مال بریکا و بم بلایکا و نوسینا بلایکا وانیا دکتر اما کتاب برنامه کمان دین زور زور سپاس دکن اگر پیشی اوی که کتاب برنامه کمان بین پیشی اوی که او رزلینانه تلویزیون رسن پیش کش بکن شتی کد ما بی بو اما در خوش دکن اگر او تی یک تبی بگننجی بزانی باسی بکن سپاس دانه کم اوی که داواد لمن کردوا بله اگر بریستان پرسیارتان هیا من اتوانم رون کردنو بلام سپاسش دانکم که رزلینانی که تایبتان میوانداری من دانو سپاسی همو هم بستی جوان تانکم میوانداری هر اوا بردام رزم هیا شکاری بابت فولکلوری کانی کردی اماش سپاس و پیزانی تلویزیون رسن بود زناب یوای سرکوتون بود خوازین هر سا شاد و سرکوتو بی برزان خوشویستان امروش لا برنامه پرورده رسن لا تلویزیون رسن لگل دکتورو پروفیسور دکتور شکریه لخزمتی اوی عزیز خوشویز دابوین تا برنامه اشتر بخواتان دسپیر بخواتان لگل
جلوبەری کوردیۆ تەواوی بە پێی ناوچەکانە گۆڕێت. هەر ناوچە جۆرە جلوبەرگێک لەبەر ئەکا، بەڵام هیچیان ڕەسەنایەتی خۆیان نەفەوتانوە. مەسەلا قۆڵی درێژە، بەژنەکەی درێژە، ئەوە نییە کە وەکو ئێستا جۆرە دیکۆرێکم دانراوە چەند کەسێک لە خاری چاتووە ئەیانەوێت دەستکاری جلی کوردی بکەن، کەواکە قۆڵی نەبێ یا قۆڵێکی هەیە و قۆڵێکی نییە، یا کراسەکە دێن بە شێوەیەکی زیگزاگ حەوت و هەشت و ئەمانەیان بۆ ئەکەن. ئەمانە ڕەسەن نین، بەڵام ئەو جلوبەرگە ڕەسەنەی کە لە باو و باپیرمانەوە بۆ ئێمە ماوەتەوانە، ئەمانن کە بەڕێستان هەڵتان واسی و جگای شانازیە کە ئێوە ئەمانە پارێزگاری لەمانە ئەکەن و بۆ پاشە ڕۆژی میلەتەکەتان زەخیرەیەکی باشتان کرەوە. بریا داواتان لا حکومەت کرایە ئەو شوێنانەی کەوا ئاوەڕ لەم شتانە وەزارەتی ڕۆشنبیری بێ شوێنێکی گەورەتر لەم بینایەتان بۆ بگرن، چونکە بەڕاستی ئەمە چاوی میلەتە، بەیانی ئەبێتە مۆزەخانەیەکی گەورە. خەڵق لە دەرەوەی وڵاتیە، ئێرە پایتەختی هەرێمی کوردستانە. ئێمە پێویستە بە هەموومان هاری کاری یەکتری بکەین، نەکەر بۆ جەلوبەرگی کوردی، بەڵکو بۆ کرەسەی خۆ ڕازاننەوەی جنوپیا و هەروەها مناڵ و بێشکە و لانک و ئەمە ڕایەخانە و ئەم بەڕانە جوانانی کە ئێستا ئەم جاژمانە و دەستکردی هەموو ژنانی کوردە کە لە ماڵەوە لە پاڵ ئەو ئەرکەی ڕۆژانە ئەیان کرد بە شەویش، هاتن ڕایەخیان دروست دەکرد، فەرشیان دروست دەکرد کومبار. یعنی ئەم جۆرە شتانە من دڵم پێی خۆشە. جۆرە خۆشانە بە ناوی تەلەڤیزۆنی ڕەسەنەوانی و ئەم دیوەخانەتان ئامادە کردو، وەڵایی هی ئەوەی کە خوێنومەتەوانێ لە مەسەلەی لاوکو و دیوەخان و کوردەواری و پیاوە ئاغەکان و ئەوانەی دیوەخان، ئەوم یەتەوە بەرچاو ئەو هەموو بانیفە جوانە، ئەو دۆشەکانە، ئەو هێنە ڕایەخ و فەرش و ئەمانەی کە داتان ناو ئەو چیخە، ئەو پەڕی ڕەسەنایەتی، ئەم هەموو گڵونکە و گڵونکەیە کە جوانتان. ئەمە ئێستا لە بازاریش نەماوە ئەو چرا کۆنانە، ئەو سەعاتەی کە بە هەڵتان واسە، ئەو تورەکەی کە جاران خۆیان تیەکە، یاخوا دەستان خۆش بێت، هەر بژی هەر سەرکەوتوو بن تەلەڤیزۆنی ڕەسەن لە خزمەتی گەل و نیشتیمان و شارەکەی هەولێری خۆشەویستی هۆدا گۆبەزیە. نازانم تر چی بڵێم، هیچە دەربڕینم نییە لە خۆشیوەڵای ئەگەر شەوێک ئاوا لێرە کۆ ببیتەوە، هەز ئەکەم ئوردیخانی جەلی کتێبێکی هەیە سترانیە تاریخیە کوردە، گۆرانی مێژووی کوردی، ئەمەم یەتە بەچاو ئەڵێ لە هەر ماڵ، لە هەر گوندیەکە، لە دیوەخانێکی هەیە ئاغای گوند لەوێ حەیران بێژ و حەیرانۆکی پێڵێن ئەوانە لەگەڵ لاوک بێش کە دا ئەنیشن ئەم هەموو بانیفەیان لە پشتەوەیە، زاڵن بەسەر هەموو دانیشتوانەکە ڕێز و حرمەت و قەدرێکیانەیە. لاوک بێژەکەش بە دەست و بە دەم و بەوانە وەکو ئاکتەرێک نمایشەکەات. ئەمە ئەو پەڕی ڕەسەنایەتی بەخێ بە سەرچاو. ئمە شاناز دەکەین دکتۆرە سەردانی بەشەکانی کەناڵی ڕەسەنی کرد، ئەو کەسانی وەکو دکتۆرە لە پشتکەناڵی ڕەسەن بێ بەردەوام بوو. سوپاس دەمەوە مەستەرەوە.